بەڵێ، من ئێستا لە کەناراوەکانی دەریاچەی دوکانم لە سنووری قەزای ڕانیە. ئەم شوێنە ئێستا من لێی وەستاوم بارەبەستی پێ دەڵێن و شوێنەکە لە خوار دەربەندی ڕانیەیە. من ئێستا لە ڕۆخی دەریاچەی دوکانم. لێرە بەهۆی ئەوەی کە ئەمساڵ بارانی پێویست نەبوو، ڕێژەی ئاوەکە بە ڕێژەیەکی زۆر زۆر دابەزیوە. ساڵانی ڕابردوو لێرە بە درێژی کیلۆمەترێک دەغڵودانی ئەم مەنتیقەیەی هەمووی ژێر ئاو کەوتبوو. ئەمساڵ ئاوەکە وا دابەزیوە چۆن دەڵێی نەکو ئەوەی زیاد بکا بەڵکو زۆر زۆریش کەمی کردووە. بەو هۆیەوە بووە هۆی ئەوەی کە لێرە لاشەیەکی ئۆتۆمبێل دەرکەوتووە. ئەم ئۆتۆمبێلە لێرە چۆن دەڵێی دوو هاوڵاتی چەند ڕۆژی ڕابردوو بە مەبەستی بەسەربردنی کاتێکی خۆش کە خەڵکی سنووری قەزای ڕانیەن هاتوون بۆ ئێرە، چاویان بەو لاشەی ئەم ئۆتۆمبێلە کەوتووە کە لێرەوە 100 مەترێک دوورە لە منەوە لە ناو قوڕ و لیتەدایە. دوای ئەوەی کە چاویان پێی دەکەوێت کورتە ڤیدیۆیەکی دەکەن و ئەوان لە social media بڵاوی دەکەنەوە. ئەم کەسە ئێستا لای منە. کاک زانیار، ئەگەر بێیتە ئێرە پێم بڵێ ئێوە چۆن بوو، کەی بوو هاتن بۆ ئێرە و ئەم لاشەیەتان بینی؟ سەرەتا بەخێرهاتنتان دەکەم. ڕاستی ڕووداوەکەوە بوو ئەمان زوو زوو لەگەر هاوڕێیەکم زوو زوو دێم بۆ جەو گۆڕینێم بۆ ڕاستی جێوەکی خۆشی هەیە. ئەو ڕۆژ ئەوە بوو کە زۆر هاتینە ژێر ئاوەکە، ئەو ئۆتۆمبیلان بەرچاو کەوت، کە بەرچاوم کەوت ڕاستەخۆ ڤیدیۆکەم کرد و لە تیکتۆک خۆم پۆستم کرد. دوای ئەوە دەنگدانە زۆر لێکەوتەوە. دوای دەنگدانە زۆرە کە تیمەکانی خەواس پەیوەندیان پێوە کردم، کوتی دەبێ بچین بۆ شوێنی ئۆتۆمبیلەکە. ڕاستی لەگەڵیان هاتم، کاک نیاز و یەک دوو هاوڕێی بوون. کاک نیاز فەحسی کردی ئۆتۆمبیلەکەی، کوتی تەنها لاشەیەکە و پێدەچێ سیپەی ڕاوچان بێ. بەڵێ. ئەی بۆ خۆت چوویتە لای؟ بۆ خۆم چووم، بەڵام ڕاستی شوێنەکە ئەستەمە، تۆزێک لیتەی زۆرە، ئەنی هەموو کەس ناتوانێت بۆی بچێ. نازانی چ ئۆتۆمبیلەکە؟ ئۆتۆمبیلەکە تەنها ئەوەی زان کە قەمەرەیە، ینی شێوازی ئۆتۆمبیلەکە دیانە چ جۆرەکە چ جۆرێک نییە، تەنها قەمەرەیەکە و تەواو. بەڵێ. ئەی تیمی غەواسی ڕانیە هەر ئەوەندەیان وت یاخود لەوێ کەشفی چیان کرد؟ وەڵای جا کاک نیاز، کاک نیاز تیمی خەواسی ڕانیە، کاک نیازەکە، کاک نیاز یاتم چۆ سەر ئۆتۆمبیلەکە، چۆ سەر بۆنیتەکەی فاسی کرد، بە گوێرەی وتەکانی وێ دەیگوت سیپەی ڕاوچیانە. هیچ شتێکی سیپەی ڕاوچیان مەبەستت لە چییە؟ سیپەی ڕاوچیانەوەی کە ڕاوچیان خۆی تێدا عەشار دەدەن، بڕاوکردنی مراوی قاز ئەو شتانە. بەڵێ. زۆر زۆر باشە، دەستەکانت خۆش بێت، زۆر سپاس کاک زانیار گیان. ئەمەی دەیبینن ڕۆخی دەریاچەکەیە، 100 مەترێک دوورە و ئەستەمە بچیتە لای ئۆتۆمبیلەکە لەبەرەوەی هەمووی قوڕ و لیتەیە. ئۆتۆمبیلەکە بەشی سەقفی سەرەوەی دیارە کە لە دەرەوەیە و بەشەکەی تری لە ناو قوڕ و لیتەدایە، ناتوانیت وا بە ئاسانی بچیتە لای و ئۆتۆمبیلەکە تا ئێستا بە تەواوی نەهێنراوەتەوە دەرەوە. نە کەس نازانێ ئایا ئەو ئۆتۆمبیلە ئۆتۆمبیلی تەواوە یاخود تەنها لاشەیە یاخود ئاو هێناویەتی. تەنها ئەوەندە دەزانرێت کە لەوێدا ئۆتۆمبیلێک هەیە و لاشەکەی دیارە و هیچ زانیارێکی تر تا ئێستا نازانرێت ئەو ئۆتۆمبیلە بۆچی چۆتە دەوێ و لە کوێوە هاتووە و کەی ئاو هێناویەتی.